الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان لە درێژەی دەرسەکانمان الفقه المنهجی گەیشتبووینە صلاة المسافری. لاپەڕەی 111 لە موختصەرەکەیدا لە صلاة المسافر باسی دوو شت دەکرێت، یەکەمیان القصر، دواتر باسی جەمع دەکرێتن. القصر چیە؟ هو اختصار في كمية الركعات، کورتکردنەوەی ژمارەی ڕەکعاتەکانە. ويسمى قصرا، بۆ پێی دەگوترێ قصر بەڕێزان؟ دەرێ أن تؤدي الصلاة الرباعية كالظهر والعصر والعشاء رکعتین بدلا من اربعین، ئەوەیە کەوا ئەتوو نوێژە چوار ڕەکعەتیەکان وەکو نیوەڕۆ و عەسر و عیشا دوو ڕکعەتی دەکەی لە باتی چوار ڕکعەتی. کەما سەنەڕا فیما یاتی من ئەدلە، وەکو لەو بەڵگانە کە ئێستا باسیان دەکەین. یەکەمیان لە سوڕەی النساء ئایەتی 101، خوای گەورە دەفەرموێ وإذا ضربتم في الأرض فلیس علیکم جناح ان تقصروا من الصلاة. ضربتم یعنی سافرتم، یعنی ئەگەر چوونە سەفەر لە زەوی گەڕان ئەوە گوناهبار نابن ئێوە نوێژی نوێژەکانتان کورت کەنەوە، ئەوەیە کە نوێژە چوار ڕکعەتەکانە. هەروە ئیمامی مسلم و غەیری وی لە یەعلای کوڕی ئومەیە نەقل دەکات کە فەرموویەتی قلت لعمر بن الخطاب رضی الله عنه، داوام لە عومەری کوڕی خەتاب کرد یان پێم گوت سەبارەت بەو ئاەتەی لەیسە عەلەیکم جوناح ئەن تەقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا فقد أمن الناس. خۆستا خەڵک ترس و شەڕی نەمایە. فقال عجبت مما عجبت منه، ئەو سەرسوڕمانەی بۆ لای تو هاتووە منیش هەمان سەرسوڕمانە هەبووە، یعنی هەمانە پرسیارە منیش هەم بووە. فسألت رسول الله صلى الله عليه وسلم عن ذلك، پرسیارمان کردە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم، فقال صدقة تصدق بها الله تصدق بها الله بها عليكم تصدق الله بها عليكم، یعنی بەخشینێکی خدایە بە ئێوەی بەخشیە، فاقبلوا صدقته، ئێوەش سەدەقەکەی قبول بکەن. یعنی نوێژانە وەکو سەدەقەیەکە، وەکو چاکە و بەخشینێکە لەلایەن خوای گەورە بۆ بەندەکان، بۆ ئیمانداران، ئێوەش وەری بگرن. کەواتە وهذا يدل على أن قصر الصلاة ليس خاصا بحالة الخوف، کورتکردنەوەی نوێژ تایبەتمەند نییە بەس لە حالەتی ترسە لە شەڕدا، لە حالاتی تریش لە سەفەرا دەکرێ. ولا بد لصحة القصر من مراعاة الشروط التالية، بەڵام مەرجی هەیە بۆ دروستی ئەو کورتکردنەوە پێویستە ئەو مەرجانە بێنە دی. یەکەمیان بەڕێزان أن تتعلق بذمته في السفر، یعنی ئەتو ئەو نوێژەت کەی لەسەر واجب بووە کە تو لە سەفەر بووی. چۆن؟ فخرج بهذا الشرط، دەرێ ويؤديها أيضا في السفر، یعنی دوو مەرجە، یەک کە لەسەرت واجب بووە ئەتو لە سەفەر بووی، کە نوێژەکەشت ئەنجامدایە هەر لە سەفەر بووی. کەواتوە تۆ گە نوێژی نیوەڕۆ پێشی بڕۆی بانگدرا دەست بە ڕۆیشتنێ کرد، دەتوانێت نوێژی کورت کەیەوە لە ڕێگا؟ نا، لەبەرەوەی کاتێک کە لەسەرت واجب بوو ئەتوو دەست بە سەفەر نەکردی. ئەدی لەوێ بانگیدا یان نوێژەکەت ئەوە کرد نەتکرد نوێژەکە گوت تاخیرەکەم دەی هاتیۆ مارێ دیسان بۆت نییە تو قەسر بکەیت چکە تو مسافر نی. هەر نابێت نابێت نوێژەکە. کەواتە لێرە دەبی ئەو نوێژە لەسەرت واجب بی ئەتو لە حالەتێک بی لە سەفەری کە ئەنجامیشی دەی هەر لە سەفەر بی، ئەوجە بۆت هەیە لە چار ڕکعەتی بیکەیتە دوو ڕکعەت. فخرج بهذا الشرط الصلاة التي دخل وقتها قبل أن يسافر، ئەتو هێشتا سەفەرت نەکردی بانگ درا، ئیوە ناتوانێ ئەو نوێژە بکەی دوو ڕکعەتی. ثم سافر قبل أن يصليها، پێش ئەوەی کە نوێژەکەی بکە ڕۆیشت بەڕێکەت. کەواتە تو لە هەر شوێنێک مەجالت بوو ئەو نوێژەت کرد لە باتی چاری هەر دەبی چاری بکەیەوە، ناتانی بیکەیتە دوو. لەبەر چی؟ چونکە ئەو نوێژەکە لەسەرت واجب بوو ئەتو هێشتا مسافیر نەبووی مقیمی. ئه فلا يجوز أن يصليها قصرا بۆی نییە نوێژە کورت کاتەوە لأنه لم يكن مسافرا حين وجبت عليه لەبەرەوەی کاتێک کە لەسەری واجب بووە وتعلقت بذمته کەوتوتە ئەستۆی ئەو نوێژە ئەوە هێشتا هەر مسافر نەبووە. وخرج أيضا الصلاة التي دخل وقتها وهو مسافر هەروەها ئەو نوێژەی کەوا داخلی وەختەکەی بووە بەڵام ئەوە هێشتا هە مسافرە ولكنه لم يصليها یعنی بۆ نمونە بانجی دایەت و لە سەفەری بەڵام ئەتوو گوتت دیاڵە دیا من زارێ نایکەم لە ڕێگا ئەگەر ڕێکت دەیکەم بەڵام لە ڕێگاش ڕێک نەکەت گەیشت و ماڵەوە نوێژەکەش نەکردیا کەواتە دیسان ئەو نوێژەش هەر دەبی چار ڕکعەتی بکەیت. ئەگەر چی بدایەتی نوێژە واجببوونەکە لە سەفەر بووی بەڵام ئەداکەت لە سەفەر نەبووە. کردنی نوێژەکەت لە سەفەر نەبووە بۆیە ناتوانی کورتی کەیەوە. کەواتە فلا يجوز أن يصليها أيضا قصرا لأنه حين أداءها ليس مسافرا حين أداءها چۆ کاتی نوێژەکەی دەکەی مسافر نی والقصر للمسافر قصرش لە بۆ چێ کورتکردن نوێژ بەس لە بۆ مسافر دووەمیان أن يتجاوز سور البلد التي يسافر منها بەڵێ. یانی شتە بەڕێ نەکردوون ڕاست کردتان؟ مدەی سەفەرەکەتان 82 کیلومتر دەبوو؟ لەوێ نەتان کرد هاتنەوە مارێ دەبی چار ڕکعەتی بکەن. هەمووی نەمزم نەمزم چکە تو مسافر نی سیفەتی مسافریت نامێنێتن چکە گەڕایەوە مارۆ پێتە گوترێ مسافر پێت ناگوترێ. نا مسافر نامێنێ بۆت نییە بۆت نییە. نانە نا نام نابێ بیکەیت بە قەسر نابێت تۆ تازە گەیشتۆ ماڵەوە نەشت کردبوو لە ڕێگا لە سەفەرا کەوا دەبێ هەر چوار کاتەکە بکەیت. ئەوە حالەتێکە ئێستا باسی دەکەین. دووەم مەرج بەڕێزان لە بۆ دروستبوونی قەسر ئەن یەتەجاوەزە سوور البەلەد سوور یعنی حدودی بەلەدی ئێستا هەر شارێک حدودی خۆی هەیە نیە سا هەولێر کە دەردەچی دیارە سەی تەڕێ یان قطعەک دانرا مەرحەبەن بیکم یان خوداتان لەگەڵ بی ئێستا تقریبان بەلەدیە شوێنەکانی دیار کردیەوە نیە جاران کو بوو جاران هەندێک شار هەبوو سووری هەبوو یعنی کوبرن دیوارێکی شوڕێکی هەبوو زەورەی یان خانی ئاخیری لەو شارە ئاخیر خانیەکان ئاخر خانی کە تو دەرچووی تەواو حدودی ئەو شارە چی لە تازە دەدەسی تا بیستانەکان حساب نییە ئەغڵە وایە بیستان و حەدیقە لە دەرەوەی شارەوە نیە ئەوە حساب نییە ئاخیر خانی ئەوە ئاخیرەکە حسابە کەواتە دەبێت تەجاوزی ئەوەی بکە یعنی لەوێ دەربچی أو يتجاوز عمرانها إذا لم يكن لها سور يعني ئەگەر شوڕای نەبوو سوری نەبوو ئاخر عمران ئاخر خانی لەو لەو جیهەتێک کە تو دەڕۆی نەما ئێستا بۆ نمونە بۆ کەرکک دەڕۆیت ئاخر خانی کە حدودی داخلی هەولێر هاکە پێیت گوترێ هەولێر نەگە چ پێ دەڵێن قەزا و ئەوشتانە عیلاقی پێدانە پێی بگوترێ محافظەی هەولێر ئاخر خانی چێن دەرە لەولایە بەرەو شەقلاوە بەڕێ دەکەی بۆ نمونە بۆ سلێمانی بەڕێ دەکەی بۆ مووسڵ ئاخر خانی ئەوە گەر حدودی نەبوو ئێستا تقریبا بەلەدیە دیاری کردێ قطعێک ئەغلب وایە لە سێتەرەکان یان لە دوای سێتەرەکان یان لە شوێنێک درایە شارەوانی فلانکە شوێن خودا حافیزادان لێ دەکا نیە ئەو حدودە کۆتاییە ئەوە کۆتاییەکەیتی کەواتە تو بۆ نمونە ئەلێرە بەڕێکەتی نوێژەکە نەبووە چکە گوتم ئەگەر نوێژەکە ببی دەخۆری وەختەکە لەوێش بێت و هەدەبی چە بکەی ڕێت پێ دەدرێتن وەنیە لەو حالەتەی چکە لە ذیمەت نەبەتەوە نوێژەت لەسەر واجب بۆ بە چاری لەسەر واجب بووە وەنیە بەڵام ئەتوو لە حدودی دەرچووی بانگ درە ئێ مسافر یا مسافر نی؟ مسافری تازە سیفەی مسافرت وەگرت وەنیە لەوێ لە هەر شوێنێک مەجال بوو بەس سەفەرەکەت 81 کیلۆمەتر بی ئاه نابی کەمتر بی بۆ نمونە دەچیە بەغدایێ لە حدودی هەولێر سنووری بەلەدی هەولێر دەرچووی لە پاشوی بانجیدا کوتمان نابی پێشوی چکە پێشوی ئەتوو هێشتا نەبیە مسافر ونیا لە پاشوی بانجدا لەو ڕێگا لە هەر شوێنێک بۆت ڕێکەت ئەتوو بۆت هەیە ئەو نوێژە چ لێ بکەی نوێژەکەی ئەگەر نیوەڕۆبی لا چار کاتی دەکەیتە دوو ڕکات ئەو کاتی جەمعیشت بۆ هەیە دەتوانێت عیشاش چ لێ ئەوەی عەسری چ لێ بکەی عەسریش بینیە پێش. دەشتوانی هەنوێژی نیوەڕۆکەی تاخیر کەی ببێ کاتی چێ؟ کاتی عەسر. جمهور 81، ئەبو حەنیفە زیاتریشە 122، نزام چەندە. ناوەڵی ناوەڵی ڕەئیەک هەیە، بەس وەڵی ئەو ڕەئیانە جێگای پرسیارن، هەموو جێگای پرسیارە. با بەڵگەکەمان چیە لێرە؟ ئیمامی بوخاری و موسلیم لە ئەنەسی کوڕی مالک نەقل دەکا کە فەرموویەتی صلیت الظهر مع النبی صلی الله علیه وسلم بالمدینة اربعا. ئەنەسی کوڕی مالک دەفەرمێ لەگەڵ پێغەمبەری خوا نوێژی نیوەڕۆم کرد لە مەدینە، نوێژی نیوەڕۆ چەند ڕکعەت؟ چار. والعصر بذی الحلیفە یان حلیف ڕکعتین. بەڵام لە ذو الحلیفی نوێژی عەسری چەند ڕکعەتمان کرد؟ دوو. و ذو الحلیفە خارج عمران المدینە، چونکە ذو الحلیفە لە چێن دەرە؟ لە دەرەوەی سنووری شاری مەدینەیە. کەواتە نوێژی نیوەڕۆیان کە پێشی بڕۆن لەسەریان واجب بووە چەند ڕکعەتیان کرد؟ چار. بەڵام کە چۆن لە سەفەر دەرچوون لە ذو الحلیفە چەند ڕکعەتیان کرد لەوێ کاتی نوێژی عەسر؟ دوو ڕکعەت، چونکە لە سنووری بەلەدیەی شارەکە چ بوو؟ دەرچوو بوون. دەرچوو. ئەوجا لێرە بەڕێزان تێگەیشتنێکی هەڵە هەیە والله اعلم. هەندێک دەرێن باشە پێغەمبەری خوا لە ذوالحلیفە کردی، بەڵێ، بەڵام کەی کردیتی؟ لۆ سەفەرێک دەڕۆی کە سەفەرەکە 82 کیلۆمەتر زیاتر بوو، نەوەک چوو بتەوێ لەوێ گەڕابتەوە. هەندێک ئەوە دەرێن ئەو لە مەذهەبی شافعی تێگەیشتنە لە بۆ حەدیثەی ئەوهایە، دەڵێن سەفەرەکەی پێغەمبەری خوا دوور بوو، بەڵام لە ڕێگا لەوێ هەستایە نوێژەکەی کردە، نەک چوو بتەوێ لەوێ بگەڕێتەوە، چونکە ذوالحلیفە زۆر نزیکە لە مەدینە. ئەوە مەرجی دووەم. مەرجی سێیەم أن لا ينوي المسافر إقامة أربعة أيام غير يومي الدخول والرجوع في مكان الذي يسافر إليه. هەروە ئەتو نابی نیەتی یاسە بۆ نمونە تو دەستی چێن دەرێت دەسێ بەغدایە، بۆ نمونە نابێت تۆ لێرە نیەتت وابی، نەک نیەتت وابی ئیشەکە وایە تو نازانین چەند دەمینەوە. ئەگە ئیشەکەی من وایە چار ڕۆژ زیاتر دەمینێمەوە، ئەو دیارە وەنیا مادام ئەتو نیەت وایە چار ڕۆژ زیاتر بمینەوە، ئەتو دەبێت چێ هەگەیشت دەبی مقیم. کەواتە بەس لە ڕێگا ئەتو بۆت هەیە لە چون و هاتن چ بکەی؟ قەسر و جەمع بکەی، بەڵام کە گەیشتیەوێ بۆت نییە. ئەو ئێستا باز دەکا بە خۆی واضحە. یعنی هەتا سێ ڕۆژ، یعنی بۆ نمونە ئەگەر سێ ڕۆژ بوو مسافری زانیت دەچیە بەغدایێ ئیشەکانی خۆت جێبەجێ دەکەیت دەگەرت و سێ ڕۆژت پێویستە، ئەوە تو مسافری بۆت هەیە هەم لێرە هەم لەوێش، بەس بۆ چار ڕۆژ نا. لە چار ڕۆژی بەسەرەوە ئەتوو بەس لە چوون و هاتنەکە بۆت هەیە، ئەگەر نا لەوێ ناتوانی بیکەیت. ئێستا باس دەکەین، عەجەلە مەکەن، باس دەکەین. دەرێ فإذا نوى ذلك، کەسێک نیەتی وابوو بچێتە شارێکی دوور زیاتر لە 81 کیلۆمەتر چار ڕۆژ بمێنێتەوە، دەرێ أصبحت البلدة التي يسافر إليها في حكم موطنه ومحل إقامته. ئەتو ئەو شارێک کە تو دەتەوێ بچی چار ڕۆژ زیاتر نیەت وابوو لەوێ بمینێەوە، ئەوە نیشانەیە تو لێ دەبی مقیم. چونکە مقیم یعنی چیە؟ ئەم دەچم لەوێ دەمینێمەوە، بەس مسافر یعنی چیە؟ مسافر هەر کاتێک ئیشم تەواو بی ئەمن دەڕۆم. ئیشم تەواو بی چەند؟ ئەتو جارە بە 20 ڕۆژ ئیش تەواو نابی، بەس نازانیت لۆ ئیشە چی دەچی. کاکە من دەچم بۆ نمونە سیارێکم پێ لێ بیفرۆشم، نەخۆشێکمان هەیە دەچین، خوای گەورە هەموو لایەکی مەحفوظ کە ساڵان نەخۆشی و لە ناخۆشی، دەچم لەوێ هەر کاتێک سەر دکتۆرم دیت و فحوسات و هەموو شتەکانم خۆم تەواو بوو، سیارێک دەفرۆشم، هەر کاتێک لەوێ سیارەکەم فرۆشت و مشتەریم بەدەست کەت و واو وا یەکسەر دەگەڕیمەوە. ئەو مدەکە دیارە یان دیار نیە چەند لەوێ دەمینەوە؟ دیار نیە. ئەوە چەند مایەوە ئەتوو بۆت هەیە. بەڵام ئەگەر دیار بوو چار ڕۆژ، یعنی چێ چار یعنی لەوێ دەمینێمەوە دیارە بە نیە دەبتە ئیقامە. فلم يعد يجوز له القصر فيها، ئەگەر چار ڕۆژ بوو دیاری کردبوو بمێنێتەوە ئەوە بۆ نیە قەسر بکا. ويبقى له حق القصر في الطريق فقط، بەس لە چوون و هاتن بۆ هەیە لەو ڕێگایە کە دەچی و تێوە ئەو دەتانی قەسر و جەمع بکەی. أما إذا كان ناويا أن يقيم أقل من أربعة أيام، دەچم سێ ڕۆژ دەمینێمەوە هەمووی وەنیا أو كان لا يعلم مدة بقائه فيها، دەچم بەس وڵی من نازم چەند دەمینێمەوە، ئیشێکم هەیە کاجی ئیشم تەواو بوو دەگەڕێمەوە. لەو دوو حالەتەی سێ وتمان لە چاری کەمتر وەنیا سێ کەمتر یان نازانم چەند دەمینێمەوە، لەو حالەتەی بەڕێزان ئاگادار بن. دەفەرمێ للعمل يعالجه ولا يدري متى يتمه وقصر في هذه الحالة إلى 18 يوما حتى 18 ڕۆژ بوو هەیە چ بکاتن؟ قەسر و جەمعی بکات غير يوم الدخول وخروج بێجگە لە ڕۆژی دخول و خروجەکەی ئەگەنا مدەکەی تر هەمووی بۆی هەیە. ئەوە لە حالەتێکە گەر هاتوو نەیزانی چەند دەمینێتەوە. ئەوەش بەڵگەمان چیە بەڕێزان؟ ئەبو داود لە عیمرانی کوڕی حوسێن دەگێڕتەوە فەرموویتی غزوت مع رسول الله صلی الله علیه وسلم وشهدت معه الفتح. غەزوەم لەگەڵ پێغەمبەری خوا کرد دە شەڕێک لە شەڕەکان لەگەڵی بەردەوام دەگەڵی دابووم و بەتایبەتی لە فەتحی مەککە لەگەڵی بووم فأقام بمکة 18 لەیلەتەن پێغەمبەری خوا 18 شەو ماوە 18 شەو یعنی 18 ڕۆژ دەکاتن هەردووکی هیچ فەرقی نییە دەفەرمێ لا یصلی الا رکعتین پێغەمبەری خوا الا لە چار ڕکعەتەکان چەندی دەکرد؟ دوو دووی دەکرد. ئەوە بەڵگەیە لأن النبي صلى الله عليه وسلم أقام هذه المدة بفتح حام عام الفتح لحرب هوازن دەفەرمی يقتصر الصلاة نوێژی کورت دەکرد لێ پێغەمبەری خوا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ولم يكن يعلم المدة التي سيضطر لبقاء نەیدەزانی چەند دەمێنێتەوە هەتا چەند ڕۆژی کردی؟ 18 ڕۆژ نەشی زانی چەند دەمێنێتەوە. ئەوە سێمیان کەواتە سێم ئەگە زانی چا ڕۆژ بەسەر و دەمینەیەوە بە تاکیدی بەس لە ڕێگا چوون و هاتن بۆت هەیە قەسری بکەی ئەگەر سێ بەرەو خواتر وەنیا یان زیاتر بەڵام نەتدەزانی چەند دەمینەیەوە لەو حالەتەی ئەتوو بۆت هەیە چ بکەی قەسر و جەمعی خۆت بکەی. چوارەمیان الا یقتدی بمقیم کە تو گەیشتەوێ نابی ئیقتیدا بە مقیم بکەیت. ئیقتدا بە مقیم چە؟ تو مسافری دەچێ مزگەوتێک ئێژێ لەوێ چێ پێش نوێژەکە خەڵکی وێ خەڵکی مقیمە ئەو چەند ڕکعەتی دەکا؟ چوار ڕکعەتی دەکا. فإن اقتدى به ئەگەر تو لەوێ ئیقتدات بەوی کرد وجب عليه أن يتابعه في الإتمام کە دەبێت ئیتمام کە ئیتمام چەند ڕکعەتە؟ چوارە. ولم یجوز له القصر بۆی نییە قصر بکە ینی بۆی نیە لە ڕکعاتی دووەم سەلامی بدەیەوە و ئەویش هێشتا هەر هەستەوە لە بۆ ڕکعاتی سێیەم و چوارەم مادام اقتدا بەوی کرد دەبی ئۆکەی جا زۆر جار وایە دەبین لە شوێنانە جار وایە مسافیرەکان دەڵێن کاکە با یەک لە ئێمەوە پێشکەوین ئەمە بەخۆمان قصر دەکەین وەنیا ئەوانی تر تابعی ئەوەن کەوان سەلامیان دا ئەوان خۆیان هەر دەستن و چار ڕکعەتی دەکەن وەنیا ئەو تو دوو ڕکعەتی دەکەیت دواتریش ئەگەر جەمعیش بکەیت دیسان هەر دەستیەوە دوو ڕکعەتەکەی تریش دەکەی بەڵام ئەتۆ ئەگەر ئیقتدات بە مقیمێک کرد بۆت نییە لە غەیری ئیتمام قصر بکەی أما العكس فلا مانع من القصر فيه بەڵام ئەگەر کەسێک ئیتمامی دەکرد مقیم بوو دەتوانێت ئەو اقتدا بە مسافری بکات بەڵێ کە مسافرەکە سەلامی داوە ئەوان چ دەکەن هەر دەست و ڕکعەتەکانی تەواو دەکا وهو أن يؤم المسافر مقيمين فله أن يقصر بۆ هەیە قصر بکا ويسن له إذا سلم على رأس ركعتين أن يبادر المقتدين فیقول لهم یەعنی کە دوو ڕکعەتت تەواو کرد و سەلامت داوە یەکسەر ئاوڕ دەوە بەرێ خەڵکەکەی خۆت أتموا صلاتكم فإني مسافر ئێوە نوێژی خۆتان تەواو کەن ئەمن چمە ئەمن مسافرم. بەڵگەشمان لەسەر ئەوەی ئەوەیە کە ئیمامی ئەحمەد بە سەنەدێکی صحیح لە عەبدوڵڵای کوڕی عەباس دەگێڕتەوە أنه سئل پرسیاریان لێ کرد ما بال المسافر يصلي ركعتين إذا انفرد وأربعا إذا ائتم بمقيمين. گوتیان عەبدوڵای کوڕی عەباس باشە بۆ موسافیر دوو ڕکعەت دەکاتن ئەگە بە تەنیا بوو بەڵام چار ڕکعەت دەکات ئەگەر هاتوو ئیقتدای بە مقیمێک کرد؟ فقال تلك هي السنة ئەوە سوننەتی پێغەمبەری خوا یعنی کەواتە چار ڕکعەت کردنەکە سوننەتە. جا وشەی سوننەت بەڕێزان لێرە لە مەذهەبی شافعی دەرێ فلم یجوز بۆی نیە دوو ڕکعەتی بکا سوننە لێرە مەبەستی ئەوە نییە ئەتوو برێ وەڵا خێرەکە وایە من دوو ڕکعەتی بکەم نەخێر یعنی ئیشی پێغەمبەری خوا لەوێ ئەوها بووە ئەگەر ئیقتدای بە مقیم بکردبایە چەند ڕکعەت کرایە؟ چار کرایە نەک سوننەت بە کردنی ئەجر و پاداشتت بگاتێ و بە نەکردنی گوناهت نەگاتێ ئەو معرف مابەست ئەو شتە نییە. وجاء في حديث عمران رضي الله عنه السابق ويقول يا أهل البلد صلوا أربعا فإننا قوم سفر یان سفر ئەوەیە کە پێیان دەڵێ کاکە ئێوە چار ڕکعەتی خۆتان تەواو بکەن چونکە ئەمە مسافرین. فإن نا نا گەڕام تاکیدم کردو هەر هۆ دەنووسرێ. دووەمیان الجمع. جمع چیە بەڕێزان؟ ضم صلاتين إلى بعضهما في الأداء. دوو نوێژەوە لەگەڵ یەک دەکەیت. ليكتسب المسافر أوسع وقت ممكن من الفراغ ويسمى الجمع بين الصلاتين. ئەتۆ بۆ نمونە لە باتی پێنج کاتان ڕابۆستی و دەست نوێژێ بشۆی و نوێژێ بکەی، ئەوە کاتی زیاتری لە تو دەوێ ونیا لە باتی سێ کاتان بکەی. کاتێک ئەو هیزۆ نوێژی بەیانە، دوو کاتەکەی تریش یان ئەوە تێ نیوەڕۆ لەگەڵ عەسر دەکەی، جا چ بە تەقدیم یان چ تاخیر، یان مەغریب و عیشا چ بە تەقدیم چ بە تاخیر. کەواتە تو سێ کاتت بە بۆ کات پێویستت بە چ هەیە؟ بە نوێژ هەیە. بەڵام ئەگەر ئەوی تر بی پێنج کات. ئەی پێنج کاتیش جاران کابرای مسافر ئەو هەموو حەیوانەی کە لەگەریاندا بۆ ڕابگرن و وەرنە خوارێ و ئاو پەیداکەن و دەست نوێژ بشۆن و یاڵا هەتا هەموو دەست نوێژ دەشۆن و ئەوجە دەست بە نوێژێ بکەن و یاڵا بارەکەی هەگرن و بڕۆنەوە، ئەوە کاتێکی زۆری دەویستەوە. لە باتی پێنج کات دەبووە چەند؟ سێ کات. یعنی ئەوە زیاتر فراغ لە بۆ مسافری دەماوە، زیاتر لە خۆ لە ڕێگا دەڕۆیشتن. روى البخاري عن ابن عباس رضي الله عنهما قال كان رسول الله صلى الله عليه وسلم يجمع بين صلاة الظهر والعصر إذا كان على ظهر سير ويجمع بين المغرب والعشاء. دەفەرموێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژی نیوەڕۆ و عەسری دەکرد ئەگەر هاتوو لەسەر ڕۆیشتن بە. ويجمع بين المغرب والعشاء، وهەروەها مەغریب و عیشاشی لەگەڵ یەک چ دەکرد؟ لەگەڵ یەک دەکرد. جا ئینسان چیهان پێش چیهان بخا بەڕێزان؟ ئەو ئێستا دوای ددینە سەرێ باسی تەقدیم و جەمعەکەی دەکا. بەخۆی ئەگەر نا ئەگەر مسافیر بی حتا ئەتو چەند ساران کە عزەکە 18 محافظەی عێراق چەندە ئەچوێنی خۆت نا نانا تۆ ئەقل ئەو کات کاتت دیار نییە تۆ نانا حسابی سەفەر دەکرێت نەک شوێنەکان بەغدا ئۆندە بەسڕا ئۆندە دیوانیە ئۆندە نا عیلاقەی بەوەی دانیە بەس ئەتو لێرە دەڕۆی پرسیارەکە ئەوەیە ئەتو لێرە دەڕۆی دەچێت چێ نەرسمە بەغدایە بەغدا 300 و قسوور کیلۆمەترە چەند ڕۆژ دەمێنێەوە یان حالەتی ئەوەیە چەند ڕۆژ دەمێنێمەوە چەند ڕۆژ بەسەرەوە و دیارە وەنیا یان حالەتی ئەوەیە ئەمن دەچم نازانم کەی دێمەوە یان سێ ڕۆژ بەخوارترێ سێ ڕۆژ بەخوارترێ و نازانم ئەوە هەتا 18 ڕۆژی بۆت هەیە تو چ بکەی قەسر جەمعی خۆت بکەی. بەڵام ئەگەر دیار بوو دەچم چوار ڕۆژان لەوێ دەمینێمەوە یان پێنج ڕۆژان دەمینێمەوە ئەوە نا. کە گەیشتی وێ دەبیە موقیم دەبی چار چاری بکەی. ئەخر نارێم لێرە تو حساب ڕۆژی چوون و هاتوون حساب مەکە ئەوە کەیتر دەکات سارا یانی دەکات شەش ڕۆژ بەخۆی چکە چوون ڕۆژەک هاتنەوەش ڕۆژەک ئەوە دوو ڕۆژ ئەو دوو لێ تەرکەکەی یانی چار ڕۆژ یانی بۆ نمونە گە سەفەرێک چار شەش ڕۆژی بوو چۆن شەش ڕۆژی تاکید بوو لەوێ گە گەیشتێ وێ تو چار ڕۆژ پێ دەچی چار ڕۆژ پاش چار ڕۆژی ئەتوو دێیەوە ئەو دیارە وەنیە هاتوو هەولێرێ و جارەی یخۆ کاتی کاتی زیاتر دەوێتن. ئەجا تۆ لێرە ئیشت دیارە کاتی مانەوەت دیارە یان دیار نیە لە بەرنامەت؟ نارمە تا 18 ڕۆژە مادام دیار نیە خۆی معیارەکە چیە چەند دەمینێ و چەند نامێنێ دیارە یان دیار نیە خۆی سەفەر هەر وایە کابرا هەیە دەچی جارەوە دیارە کاکاوە دە ڕۆژێ دەمینێمەوە نیە جار واش هەیە وڵای کاکە ئیشەکەم تەواو بی ئێوارێ تەواو بی یەکسەر دێمەوە ئەوە نازانی وەنیە بەڵێ هەتا هەژدەی بۆت هەیە دەبی و مقیم دەبی و مقیم لە مەزهەبی خۆمان دەبی و مقیم نا ناتانی زیاتر لە پاش هەژدەی ناتانی ڕێی تر هەیە غێری مەزهەبی خۆمان بەس لە مەزهەبی خۆمان تا هەژدە ڕۆژە نەکو ڕێی تر هەیە دەڵێ ئەگە سارێکت پێچوو هەر دوو ڕکعات دوو ڕکعاتی دەکەی بەس لە مەزهەبی خۆمان هەر 18 ڕۆژە. چوون و هاتن هیچ علاقەی نییە حتا دەگەی ئەو جێ ئێزە با سێ ڕۆژ بەڕێوە بی چار ڕۆژە چکە تو تو سەفەر وەنیە چوون و هاتن ئەو دووە دیار نییە ئەجە ڕۆژەکە دوو ڕۆژە چکە تۆ هەتا دەڕۆی هەتا دێوە ئەوە علاقەی نییە تۆ پێویستی بۆ شتدانی الله أكبر الله أكبر ئێ سەبارەت بە بۆ فەرموودەی کە. گەیشتبووینە ئا ئیمامی موسلیم دەگێڕتەوە هەر لە عەبدوڵڵای کوڕی عەباس کە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جمع بین الصلاة فی سفرة سافرناها فی غزوة تبوک لە سەفەرێکی تەبوک دەفەرمێ سەفەرمان کردبوو فجمع بین الظهر والعصر نوێژی نیوەڕۆ و عەسری کۆکردەوە والمغرب والعشاء مغرب و عشاء قال سعید بن جبیر سعید کوڕی جبیر کە گەورەیەکی تابعیە رحمه الله تعالی قلت لابن عباس لە عەبدوڵڵای کوڕی عەباسم پرسی ما حمله علی ذلک پێغەمبەری خوا بۆ وای کرد؟ قال اراد ان لا یحرج امته حەزی نەدەکرد ئوممەتی تووشی حەڕەج و ناخۆشی و قورسایی بن. کەواتە وینقسم جمع الصلاة الى قسمین جەمعی نوێژ بەخۆ دەبێتە چەند دوو بەش جەمع تقدیم یان جەمع تأخیر وەنیە جەمعی تقدیم چیە؟ بأن يقدم المتأخر إلى وقت الأولى يعني نوێژەکەی دووەم دەینی لەگەر نوێژەکەی یەکەم دەکەی و جمع تأخیر ئەدی ئەوە چیە؟ بأن يؤخر المتقدم إلى وقت الثانية نوێژی یەکەم دەبەیتە لای نوێژی دووەم. روى أبو داود والترمذي وغيرهما عن معاذ رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان في غزوة تبوك دەفەرمێ پێغەمبەری خوا لە شەڕی تەبوکا بوو إذا ارتحل قبل أن ترتفع الشمس أخر الظهر حتى يجمعهما إلى العصر يصليهما جميعا دەفەرمی ئەگەر پێشی نیوەڕۆ بەڕێ کەتبایە پێشی نیوەڕۆ بەڕێ کەتبایە نوێژی نیوەڕۆی چ لێ دەکرد؟ تاخیرە کرد پێشی نیوەڕۆ وإذا ارتحل بعد زيغ الشمس ئەدی ئەگەر دوای بانگی نیوەڕۆ بێویست با بڕۆیشتبایە دەفەرمێ صلى الظهر والعصر جميعا ثم سار نوێژی نیوەڕۆ عەسری دەکرد ئەوجە دەڕۆیی کەواتە معیارەکە کوانگۆ دائما کو تەقدیم و تاخیر لە سەفەرە بکەین تۆ گەر لەناو پاس بووی سەفەرێکی درێژت هەیە وەنیا پێشی بانجی دا ئەتوو لەناو پاسی ڕامۆسە لە ڕێگا ئەگەر بەدەسەڵاتی خۆتان ینی حڕیت بەدەست خۆتان بووە نیا ڕامۆسا تا داخلی چ دەبی تاخیری عەسر دەبی ئەو کاتی نوێژی نیوەڕۆ دەگە عەسرێ بکە بەڵام ئەتۆ ئەلێرەی بانجی نیوەڕۆی دایە هێشتا بەڕێ نەکەتی تو بۆ نوێژی نیوەڕۆ تاخیرەکەی وەنیە نوێژی نیوەڕۆیەکەت بکە و عەسرەکەش بکە لێرە مەبەستمان لێری ناو شاروی ها یعنی لە شوێنانەی کەوا گوتمان ڕێی پێ دەدرێت چ بکاتن قەسر و جەمع بکە یانی لە حدودی بەلەدیەی دەرچبی ئەوە مەبەستمان ئەوەیە باشە ئێ کەواتە لێرە ئەتو مادام نوێژەکە بووە بیکە کاکە لۆ تاخیری دەکەی وەنیا بەس ئەگەر نەبووە زار ڕامەگرە بۆ سەفەرەکەت بەردەوام بە دوای لە کاتی دووەم چ کاتێک بۆت ڕێکات ڕاگرە و نوێژەکانی خۆتان بکەن. هەروەها بۆ نوێژی مەغریبیش، وکان اذا ارتحل قبل المغرب اخر المغرب حتى يصليها مع العشاء، یەعنی ئەگەر پێش مەغریب با مەغریبی تاخیری دەکرد، واذا ارتحل بعد المغرب ئەدی ئەگەر لە پاش مەغریبی دەستی بە سەفەر کردبایە دەفەرمێ عجل العشاء نوێژی عشای چ لێ دەکرد؟ دەیهینا پێش فصلاها مع المغرب. لە بابەتی الجمع بووین بەڕێزان گوتمان جمع تقدیم و جمع تاخیرمان باس کرد. الصلوات التي يجمع بينهما بزانین ئەو نوێژانە چن چ نوێژێکن کە جەمع لە نێوانیان دەکرێت علم مما سبق زاندرا لەوەی کە خوێندمان أن الصلوات التي يصلح أن يجمع بينهما دەکرێت ئەوەنە جەمع بکەین و لەگەر یەکا بکەین هي الظهر مع العصر نوێژی نیوەڕۆ لەگەل عصر والمغرب مع العشاء نوێژی عیشاش لەگەل مغرب کەواتە فلا يصح أن يجمع الصبح مع ما قبل أو ما بعد نوێژی بەیانی لەگەل هیچ ناکرێت نوێژی بەیانی لە کاتی خۆیتی هیچ لەگەڵ جەمع ناکرێ کما لا یجمع بین العصر والمغرب عصر و مەغریبیش لەگەر یەک جەمع ناکرێ کەواتە قاعیدەکە چیە نوێژی شەو لە شەو نوێژی ڕۆژیش لە ڕۆژ بەس نوێژی بەیانی ئەو قاعیدە تەطبیق نابێ ئەو لە کاتی خۆیتی بەس نوێژی بەیانی. هذا وإن لكل من جمع التقديم والتأخير شروطا ينبغي مراعاتها پێویستە ئەو مەرجانە هەر کەسێک بێوێ جەمع کا جا جەمع چ تەقدیم بی تاخیر دەبی مراعاتی ئەو مەرجانە بکا بەڕێزان. شروط جمع التقديم خاصة ئەگەر پێشمان خست مەرجەکانی چیە یەکەم شت الترتيب منهما بأن يبدأ الصلاة الأولى لا صاحبة الوقت ثم يتبعها بالأخرى يعني بۆ نمونە ئەتو لێرە دەتەوێ لە سەفەری نوێژی نیوەڕۆ لە کاتی خۆ دەتەوێ بیکەی وەنیا عەسر دەتەوێت تەقدیم کەی بینێ پێش وەنیا کەواتە عەسر پێش وەخت دەکەی یان نیوەڕۆ لێرە دەبی نیوەڕۆی بکەی لەبەر چ کە نیوەڕۆ کاتی خۆیتی ئەدی عەسرەکەی چ لێ دەکەی لە دوای نیوەڕۆ دەکەی مەغریبیش بە هەمان شت مادام لە کاتی مەغریبا دەبی سەرەتا مەغریب بکەی ئینجا دواتر عیشایەکەی بینیە پێش. مەرجی دووەم، ان ینوی جمع الثانیە مع الاولی قبل فراغه من الصلاة الاولی، بەر لەوەی ئەتوو لە نوێژی یەکەم سەلام بدەیەوە دەبی ئەتوو نیەتت وابی کە نوێژەکەی دووەم چ لێ دەکەی؟ دێینە پێش. نەوەک ئەتوو نوێژت خەلاس بوو ئەرە جەماعەت و بیرمان هاتۆ لۆ مە نوێژی عیشایەش نەکەین یان عەسرێ نەکەین، ئەوە نابێ، ئاگادار بن. دەبی تو ناو نوێژەکەی یەکەم نیەتت وابی کەوا نوێژی دووەم چ لێ دەکەی؟ دێینە پێش. آه درست آه. آه. ولكن يسن أن تكون النية مع تكبيرة الإحرام بها سنة لەگە تەکبیر ئیحرامی کە تو نوێژی نیوەڕۆ دەکەی نیەتشت وایە کە خەلاس بووی نوێژی عەسرێش بۆ نمونە دێینە پێش لەگە نیوەڕۆ دەکەی. سێیەمیان الموالاة بینهما ثالثا موالاة یعنی چیە؟ یعنی بأن یبادر إلى الثانیة فور فراغه من الأولى وتسلیم وتسلیمه منها یعنی کە لە یەکەم تەواو بووی یەکسەر بەس مدەی قامەت ئەوەندە بۆت هەیە تا قامەت دەکرێ یەکسەر نوێژی عەسرەکەی دەبی لە دوو بکەی یا نوێژی عیشایەکەی لە دوو مەغریبێ بکەی بەو نوعی نابی فەراغێکی زۆری بکەوتە مابین. واللهی لێرە زیاتر باوی کە باز دەکرێت دەرێ بەس بە ئەندازەی قامەت هەری پێویست ناکە نوێژی نیوەڕۆت خلاص کرد و زکری بکەی و سنەتی دوای نیوەڕۆ بکەی وەزە دوای هەستیوە قامەتێ بکەی وەڵام نوێژی عەسرش جەمع تەقدیمەکەم ها نا سەلامت داوە و بەس مدەی قامەت آه بەس مدەی قامەت قامەت کرا بەس ئەوەندە فەراغە دەفەرمێ لا يفرق بينها بشيء تەماشا بەخۆی دەڵێت دەرێ نابی جیاوازی لە نێوان بکەی من ذکر ذکر لە نێوان بکەی ئەو سنت نوێژی سنەتیان لە نێوان بکەی أو غير ذلك فإن فرق بينهما بشيء طويل عرفا دي ئەگەر مدەکی پێچوو سەلامت داوە دەم ئەگو مەجال پێچوو بوو لانێ لە مدەی قامەتکردن زیاتر بوو. دەرێ أو أخر الثانية بدون أن يشغل نفسه بشيء بطل الجمع یان دەبینی دووەمی تاخیر کرد بەبێ ئەوەی هیچ هۆکارێک نەبی لە بەس تاخیری کرد ئەو کاتی جەمعت بۆ نییە تو کاتی ئەو کاتی دەبی عەسری بێ چێن دەرێ خۆی مەغریبی عیشاش دەبی بێ شوێنی خۆی. ووجب تأخيرها إلى وقتها بێ شوێنی خۆی اتباعا للنبي صلى الله عليه وسلم چونکە پێغەمبەری خۆ ئاوهای کردیا. بەو شێوازەی بووە. روى البخاري عن ابن عمر رضي الله عنهما قال رأيت النبي صلى الله عليه وسلم إذا أعجله السير يؤخر المغرب فيصليهما ثلاثا ثم يسلم ثم قلما يلبث حتى يقيم العشاء. تفرق پێغەمبەری خوا لە سەفەر با عەجەلەی با لە سەفەر یعنی يؤخر المغرب مغربی چ لێ دەکرد؟ تاخیرە کرد فیصلیهما فیصلیها ئەو هومایە میمەکە زیادە چاکەن غەڵەتە فیصلیها ثلاثا نوێژی مەغریبێ دەکرد چەند ڕکعەت؟ سێ ثم یان فیصلیما دروستیشە بمێنێتەوە مەبەستمان پێ هەردوو نوێژەکەیە بەس کو ثلاثا یەکەم جار نوێژی مەغریبی دەکرد بە سێ ڕکعەت ثم یسلم پاشان سەلامی دەداوە دەفەرمێ ثم قلما یلبث کەم جار وا هەبوو کەمێک بمێنێتەوە یعنی دائما دوای ئەو مباشر قامەت کرایە و نوێژی دوا ئەو کراوە حتى يقيم العشاء فيصليهما ركعتين ئەویشی دەکرد چەند دوو ڕکعات وەڵی ئەو ئەو میمە نابی يصليهما فيصليها چکە نابیتن لێرە استقامەی معنای نابی وانێ بە هەڵە نەقل کرابێ ئێ فيصليها یەکەم و دووەم فيصليها میمی تێدانی ئاگادار بن باشە ركعتين ثم يسلم پاشان سەلامی دەداوە. چارەم مەرج بەڕێزان ئاگادار بن أن يدوم سفره إلى تلبسه بالثانية دوو جار إلى تلبسه نووسراوە نیە یەکەکی زیادە ڕەشکەنەوە یعنی ئەو سەفەرە بەردەوام بی هێشتا لە ناو سەفەر بی کە بەدەستی بە نوێژی دووەمیش کرد هەلە سەفەر بی. یعنی چۆن؟ یعنی بۆ نمە تۆ لە سەفەر گەڕایەوە هاتیەوە گوتمان هەتا دێوەش ئەتوو بۆت هەیە چ بکەی؟ جەمع و قەسریشت بۆ هەیە وەنیە گوتمان باش ئەتوو وا بوو نوێژەکە چ لێ کردبوو نوێژی نیوەڕۆت تاخیر کردبوو وا ڕێکرد گوتە من نوێژی نیوەڕۆی دەی لە چێندە ڕێککەت ئەمە چ دەکەین؟ نوێژی نیوەڕۆی دەکەین وەڵا گەیشتە شوێنێک خەریکەوە مەغریب دادێ هەنیا نوێژێ هاتێ خوارێ دەی بە خێرا با نوێژێ بکەن یەکە نوێژە نیوەڕۆش نەکردیا ئەوزاری نەگەشتە شاری ئەوە هەر هیچە وەنیا هێشتا نەگەشتە حدودی بەلەدی شاری خۆت نوێژ مەغریبت کرد و تاو بووی و مەغریب دەهات ئێ تازە تو ناتانی وەنیا. باش ئەدی ئەگەر هاتوو نوێژی نیوەڕۆت تەواو کرد و نوێژی عەسری تەواو کرد هێشتا داخیل نەبووی بانگی مەغریبیشی نەدابوو ئەو کاتی دروستە یعنی ئەگەر دەستت پێ کرد بوو بە نوێژی دووەم هێشتا هەم مسافر بووی دروستە بەس گەیشت و شاری خۆت نەشت کردە نوێژی دووەم ئەو کاتی بۆت نییە ئەو نوێژی چرێ بکەی بۆت نییە جەمع بکەی لە گەروی تازە وگە تاخیرشت بێ هەگو نەحباری شەبی چونکە تو نوێژی عەسر ناتانی ببێ مەغریبێ ناکرێ ونیە نابێ ئەو شتەی بکەی ئەی فلا يضر أن يصل إلى بلده أثناءها یعنی بۆ نمونە ئەتو گەیشتە نوێژەکەت دەست پێ کردبوو ئەو خەریکە دەگەی و حدودی شاری خۆت مادام دەستت پێ کردێ دروستە چونکە کە دەستت پێ کرد مسافیر بووی بەڵام گەیشتە حدودی بەلەدی شاری خۆت شارەوانی ئەو کاتی مسافیریت نامێنێ. مەبەست چیە لەو لەو شەرتە یعنی هەردوو نوێژەکان دەبی لە کاتی چ بکرێن لە کاتی سەفەرە ئەوە شروطی چ بوو جەمعی تەقدیم ئەدی شروعی جەمعی تأخير کۆ بکەی و بەس تأخير بکەی أولا أن ينوي جمع الأولى تأخيرا خلال وقتها الأصلي يعني چیە يعني ئەتو لە ناو نوێژی یەکەم لە ناو کاتەکەی نیەتم وایە ئەو نوێژە چی دەکەم تأخيرەکەم بۆ نمونە لە سەفەری نوێژی نیوەڕۆ کاکە ئەمە لە ڕێگاینە پێویست ناکە سیارە ڕاگرین یاڵا نیەتمان وایە نوێژی سێ دەکەین تاخیرەکەین و هێشتا ناو نوێژی لە ناو کاتی نوێژی نیوەڕۆی دەبی ئەو نیەتت ئەو کاتی هەبی فلو خرج وقت الظهر وهو لم ينوي جمعها مع العصر تأخيرا آه. ئەدی ئەگەر ئەو دەرچوو نیەتیشی نەبوو وەقتی نیوەڕۆش نەما داخلی عەسر بوو نیەتی نەینابوو کەوا جەمع دەکات ئەگەر عەسر تأخيرا أصبحت متعلقة بذمته على وجه القضاء وأثم في التأخير تازە نوێژە دەبتە قەزا و گوناحباریش شەبی کەواتە تو لەناو کاتەکەی نیەتم وایە ئەو نوێژە چ لێ دەکەم تأخيرەکەم دروستە ئەو کاتی. ثانيا أن يدوم سفره إلى أن يفرغ من الصلاتين معا ئەو سەفەرەشی دەبی ئەوەندە ببی کەوا هەردوو نوێژەکە لەناو سەفەرەکەی چیە بیکە وەکو ئەو مەرجەی تازە خوێندمانەوە فلو أقام قبل الفراغ الثانية منهما أصبحت مؤخرة قضاء ئەگەر هاتوو کە تۆ یعنی نوێژی یەکەمی کردبوو دووەمی تاخیر کردبوو بۆ مقیم تازە ئەو نوێژە چ لێ دێ دەبتە قەزا چونکە تاخیری کردیا لە کاتەکەی خۆی چی لێ کردیا یعنی بۆ نمونە لە ڕێگا هاتە نوێژی نیوەڕۆ گوتی چ دەکەم دەگە عەسرێکەم لە عەسریش تاخیری کرد گەیشتەوە بەلەدی خۆی عەسر مشکلەی نییە چونکە عەسر لە کاتی مایە دەکاوە نیە بەس ئەوی نوێژی مەغرب نیوەڕۆکەی کە نەیکردیا ئەو لێرە گوناحبارە بی دەبتە قەزاش. ولا يرد هنا شرط الترتيب بينهما نوێژ ئەگە تاخیر کرا ترتیب واجب نیە چیان پێ چیانەکەی یعنی عەسرت نیوەڕۆت بردەکە عەسری ئێستا ئەگە هیناتە پێش گوتمان دەبی تەرتیبە یەکەم نیوەڕۆ دووەم عەسر یەکەم مەغریب دووەم عیشا ئەگە تەقدیمت کرد بەس لە تاخیرا و تەرتیبە نامێنێ جیهان پێشیان دەکەی دروستە یعنی نیوەڕۆت بردەکە عەسری لە عەسر لە وەختی عەسرە یاڵە با نوێژێ بکەین نیوەڕۆکەی بکەین یان عەسرەکەی کەیف خۆتە واجب نییە نیوەڕۆی پێشخەی لێرە توانی عەسرەکەی بکەی دواتر نیوەڕۆیەکەی لەبەر چ چکە نیوەڕۆ تازە کاتەکەی هەر ڕۆیشتە جا چ پێش عەسرێ بکەی چ دوای عەسرێ بکەی چکە کاتەکەی ڕۆیە بەس گوناح بار نابی یعنی ئەو لە تەرتیب ئاگادار بن باشە. ئاخر ئەگەر مسافر تۆ دروستن ئەوان دروستە چ نوێژێکی کە تۆ بە نیەتی خۆت ئەو کاتی چ نیەتێکی بینی؟ ئەخ لۆ دەکەیت چاری عەسرت؟ ئەگەر اقتدا بە مقیمی بکەیت دەبی چاری بکەی. چاری عەسرێ دەکەی چ عەسر تەواو بوو ئەز هەستۆ دوور کاتی نوێژی ڕێی خۆت بکە بە تاخیر چێشت نیە چونکە تۆ نیەتی تاخیریشت بوو لەوێ ڕا دروستە بەڵێ. نە عەسر ئەگە ئیقتدای بە مقیمی کرد گوتمان بەس ئیتمامە دەبیت چار ڕکعەتی بکە نیوەڕۆکەی بە تەنێ دەکا یان جەماعەتی مسافرین دەکەن ئەو بەس دوو ڕکعەت دەکەن. بەخۆی ئەمە لێرە کێشەک لەوەدایە ئەتوو مسافری جومعە دەسە واجب نییە. جومعە دەسە واجب نییە دەستمە جەماعەتی دروستە بڕۆ نوێژی جەماعەتکت بکە کە خلاص بسەلامت دا و هەستە دوو رکعەتی عەسرێش بکە بەس ئەتوو جەماعەت لەسە واجب نییە ها مسافری ئەتوو جومعە جومعەت لەسەر واجب نییە. مسافری نەک جەماعەت جومعە هەتی تو مسافری جومعەت لەسەر بەڵێ ئێستا باسەکە ئێستا باسی هێشتا چێک كما أن الموالاة بينهما هنا سنة وليس شرطا لصحة. سنة يعني سنة وایە مادام تأخير کردی یەکەم جار نیوەڕۆیەکەی بکە ئەوجا عەسرەکە یەکەم جار مەغریبەکەی بکە ئەوجا عیشا سنەتە بەڵام واجب نییە بەڵام لە تەقدیمەکەی نە لە تەقدیمەکەی واجبە نوێژی یەکەم بکەی ئەوجا دووەمیان نەک دووەمیان بینێ پێش یەکەم لە تەقدیمە. شروط السفر الذي يباح فيه القصر والجمع. ئەو مەرجانەی کە نوێژی یعنی دروستە ئینسان قەسر و جەمعی تێدا بکاتن. یەکەم شت أن يكون السفر طويلا تبلغ مسافته 81 کیلومتر فصاعدا. سەفەرێکی درێژ بێ و لە 81 کیلومتر بەسەرە. فلا يعتد بالسفر الذي يكون دون ذلك. سەفەر لە 81 کیلومتری کەمتر بی سەفەر دانادرێت. خلافێکمان هەیە لە هەندێک ئارامان هەیە مەذاهب نا مەذاهب هیچیان لە 81 کیلومتری کەمتر نیە ئاگادار بن هەر چار مەزهەب هەر چار مەزهەب دەرێ نابێ لە 81 کیلومتر. ئەبو حەنیفە دەرێ سێ مەرحەلە سێ تقریبا 121 کیلومتر دەکات زیاتریشە. ئەوجا لێرە خلافەکەی هەندێک دەڵێن کەمتر بەس بە سەڕحەت ئەو حەدیسە ئیمامی مسلم نەقل دەکا حەدیسەکە مضطربە زانایان قسەیان لەسەرە. ئەنەس نەقل دەکا دەفەرمێ نەمزانی بوو سێ فەرسەخە یان سێ میلە. ئاخر سێ فەرسەخ بخۆی سێ میل دەکا هەر فەرسەخێک دەکا سێ میل یەکو دەبێ وەنیا سێ میل یەک فەرسەخ دەکا ئەدی سێ فەرسەخ دەکا نۆ میل. ئێ هەر میلێکیش کیلۆمەترەک و 609 مەترە هەندێک دەێن کیلۆمەترەک و 800 مەترە. ئێ کو دەبێ هەردووکی یەک بی؟ لەسەر ڕەئی دووەم سێ میل یعنی ئەتو تقریبا لە 6 کیلۆمەتری 5 کیلۆمەتری دەتوانی قەسری بکەیت لەسەر سێ فەرسەخەکەی دەکات نۆ وەنیە نۆ میل تقریبا ئەو 15 کیلۆمەتر زیاتر. ئێ کو دەبی 15 بە پێنج دەبی شتی وا؟ جا بۆیە حەدیسەکە هەندێک دەنەوە حەدیسە مضطربە بۆیە قسەی لەسەر هەیە. ئینسان هەتا پێی دەگرێت لەو خلافەی خۆی با بە دوور بخا باشە لە 80 کیلۆمەتر بەسەرەوە 81 کیلۆمەتر بەسەرەوە دروستە و تقریبا لە خلافش بڕێک بە دوور دەکەویتن. روى البخاري تعليقا في تقصير الصلاة. حتى إمام البخاري سير كان حديث هنا حديث معلقة لا باس لە تقصير صلاة كتاب تقصير الصلاة بس نا كتابك صلاة لباب في كم تقصر الصلاة. لسن كيلومتري قصر دكريتن. وكان ابن عمر وابن عباس أو دو صحابة برزة هردو كان تفرمي يقصران ويفتران في أربعة برد. ئەوانە نوێژی یعنی ڕۆژی خۆ ئەگەر سەفەرێکی چار بورد باە هەم قەسریان دەکرد هەم ڕۆژی خۆشیان دەشکان چونکە مسافیرن چار بورد. بورد چەندە؟ وهي 16 فرسخا 16 فرسخە. ئەگەر لێک دەینەوە 16 فرسخ بە کیلۆمەتر چەند دەکا؟ وتساوي 81 کیلۆمەتر تقریبا. ومثل ما يفعلان توقيفا. معقول ئەو دوو صحابە بەڕێزا لە خۆ ئەو ئیشەی بکەن؟ بۆ توقيفی پێ دەگوترێ کە قسەی پێغەمبەری خۆیان صلى الله عليه وسلم. أي بعلم عن النبي صلى الله عليه وسلم. ئەو مەرجی یەکەم گوتمان سەفەرێک بی لە 81 کیلۆمەتر کەمتر نەبێ. دووەم شت أن تكون السفر إلى جهة معينة. دەبی ئەتوو سەفەرەکەت دیار بی. چی واچی؟ مقصودة بذاتها نەک مقصورة كان مقصودة. كواتا فلا يعتد بسفر رجل هائم على وجهه ليست له وجهة معينة. زانایان دەفەرمون ئەگەر لە کوڕەی زەوی هەر هەموو بسوڕێەوە بەس مەمەستت نییە دەستێکیان دەرێ دەرێ بۆ نییە قسر بکەی. بۆ سەفەرەکە درێژە یان نا کوڕەی زەوی؟ بەس چی واسی؟ ناسە مسافری عین چیە؟ مسافر ئەوێش هەدەفت دیارە. ئەوێت کە دەرێت رجل هائم هائم یعنی تانی پیاوێکی سەر لە شێوە. ملی ڕێگردیا؟ نازانی چی بچی. چونکە نابتە مسافر ئەو پێنانی مسافر. ئەو پێ دەگوتە رجل هائم کەسی سەر لێ شێوە نییە؟ مسافر ئەوە دیارە. من لێرەما دەستمە فلان کەس شوێن لەوێ دەستمە فلان یعنی بۆ نمونەوە هەموو سەفەر دیارە. ولا بسفر من يتبع قائده مثلا. ئەوە باسی جیهادش دەکاتن. ئەتۆ ئەگەر لە سەفەرێک تابع بووی. تابع یعنی چ؟ ئەگەر گەورەیەک ڕۆیشتی. گەورەکە دەیزانی چی واسی بەڵام ئەتوو نەتەزانی. دیسان ئەتوو بۆ دنیا قەسر بکەی. بۆ؟ چونکە سەفەری تو تابعی ئەوە چێژ وەردەچی ئەتو نازانی ئەگە بزانی زۆر باشە ئەگە پێتان برێ کاکە دەڕۆینە فلان کە شوێن ئەو دیارە بەس ئەو دەری یاڵە خۆتان حازر کەن ئامادە بن دەچینە سەفەر چێن دەر نهێنیە حتا نەگاتە 81 کیلومەتری ئەتو بۆ نییە بیکەی چونکە گەیشتە 81 تازە ئەو تاکیدی ئەتو مسافری بەس پێشی وی ئەتو بۆت نییە ئەو کەیت گۆتمان بۆی دروست بوو نەبوو هەلە سنووری بەلەدیە دەرچوو گۆتمان بۆی هەیە نییە چکە ئەو دەزانی بەس مادەما تو تابعی لێرە تو بۆت نییە بۆیە سەفەر دەبی شوێنی دەچی دەبی لێت دیار بی وهو لا يدري أين يذهب أين يذهب به وهذا قبل بلوغه مسافة السفر الطويل فإن قطع قصر بەڵام ئەگە گەیشتە 81 کیلۆمەتری دروستە و کاتی بیکە لەبەر چ دروستە لتيقن طول السفر چونکە زانی ئیستا سەفەرەکەی دوور و درێژە. مەرجی سێیەمیان بەڕێزان الشرط الثالث الا يكون الغرض من السفر الوصول الى المعصية نابی ئەو سەفەرە لە بۆ مەعسیەت بی نابی لە بۆ گوناه بی فإن كان كذلك ئەگەر وابوو لم يعتد بذلك السفر أيضا ئەوە بە سەفەر داناندرێ كمن يسافر ليتاجر بخمر کابرا چی بازرگانی دەکا بەس بازرگانی چ دەکا عرق فرۆشتن و عرق کڕین ئەو لیوڕا بە یان بی لیوڕابی بۆ بچی ڕیبا بکە ئەو لیەقتع طریقا بچی بتە ڕێگر ئەو معصیەتن یان ناوانە ئەو جا هاوشێوەی ئەوەی هەمووی ئەوە هیچیان بۆیان نییە لأن القصر رخصة قصر رخصة والرخصة إنما شرعت للأمانة بۆ چ ئەمانەتێکە دراندرایەوە نیە ولذلک لا تناط بالمعاصی بە داناندرێ بە گوناه بۆ گوناه نابی ئەی لا تتعلق بما فيه معصیە سەفەرە گەر معصیەت بوو نابی قەسری تێدا بکرێ. الجمع بين الصلاتين في مطر ئەو بابەتەیە دەمێت کە بەڕێزەکە پرسیاری کرد هەر جارە دەبینی باران دەباری ئینسان دەتوانێ جەمع بکاتن لە مزگەوت یان نا دەفەرمێ يجوز الجمع بين الصلاتين تقديما في مطر بەڵێ بەس تەقدیممان بۆ هەیە یعنی بۆ نمونە وەرزەکە وەرزی بارانە زستانە ئەو خەڵکەش عادەتی وایە مزگەوتەکە لە ماڵیان دوورە ئەهلی مزگەوتیشن یان نوێژی ئیلا لە چێ دەکەن ئیلا لە مزگەوت تو نوێژی مەغریبی چێ مزگەوت دەبینی ئەو کە چووی بارانە قامەت کرا هەر دەنگی بارانی هاتوو مادام هەر باران بەردەوامە ئەتوو ئەو کاتی دروستە نوێژی عیشا چ لێ بکەی بینیە پێش تەقدیم کەی بەس جەمع. روى البخاري ومسلم عن ابن عباس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم صلى بالمدينة سبعا پێغەمبەری خوا لە شاری مەدینە حەفت ڕکعەتی کرد و ثمانية هەشت ڕکعەتی کرد. حەفت و هەشت یعنی چیە؟ یعنی ظهر دەگەر عەسر چار و چار هەشت مەغریب لەگەر عیشا ئەو دەکە حەفت ڕکعەت یعنی لە هەردوو نوێ لە هەر لە چار نوێژە کردیتی. زاد مسلم یان مسلم زیادەیەکی هەیە لە لەفظەکەی خۆی دەفەرمێ من غیر خوف ولا سفر هیچ ترسیشیان لەسەر نەبوو هیچ لە سەفەریش نەبوون. وعند البخاري فقال أيوب یەک لە ڕاویەکان أحد رواة الحديث لعله في ليلة مطيرة لەوانەیە لە شەوێکی باراناوی بیتن. کەواتە ولا يجوز جمعها في وقت الثاني نابێ ئەمە نوێژی مەغریبێ دەی کاکە با نەچینە مەغریبێ لۆ عیشایە چ عیشا بانجی دا ئەنج دەچین مەغریبەکەش ئەکەین و جێ دەرێ باران دەمینێ لأنه ربما ينقطع المطر کەواتە ئەگەر بە سەبەبی باران بی ئیلا تەقدیمت بۆ هەیە تأخیرت بۆ چونکە نازانی ئینسان دەرێ ليكون أخرج الصلاة عن وقتها من غير عذر هیچ عذرێکی نەبوو تاخیریش کرد ويشترط لهذا الجمع بەڵام ئەو جۆرە جەمعەش ئەگەر لە بە بارانی بی مەرجی هەیە یەکەمیان أن تكون الصلاة جماعة بمسجد بعيد عرفا دەبێ ئەو نوێژە بە جەماعەت بێ لە مزگەوتێک بێ مزگەوتەکەش دوور بیتن عرفا يتأذى المسلم بالمطر في طريق الليل لە ڕێگا مسلمان کە تۆ دەچیت تەڕ دەبی لەبەر تەڕبوونێ بۆت هەیە لەوێ جەمع بکەی. دووەمیان استدامة المطر أول الصلاتين وعند السلام من الأولى کە تۆ سەلامت لە نوێژ یەکەم داوە هێشتان باران دەباری ئەو کاتی بۆت هەیە قامەت بکرێ و دەگەر چانە جەمع بکرێ دەگەر عیشاش تەقدیم بکرێ و جەمع بکرێتن. کەس پرسیاری هەیە بەڕێزان تا ئێرە؟ نازم صلاة الخوف کات دەی هەوڵە دێن بخوێنین. صلاة الخوف، المقصود بصلاة الخوف الصلاة التي تؤدی في ظروف القتال مع العدو، هو ئەو جۆرە نوێژەیە کەوا لە شەڕدا دەکرێت لەگەڵ دوژمنا، اذ تختص برخص وتسهیلات، هەندێک ڕوخسەت و ئاسانکاری تێدا هەیە، لا سیما بالنسبة للجماعة، خاصە ئەگەر نوێژە بە جەماعەت بکرێتن، ای لا توجد الصلوات الاخرى، ئەو ڕوخسەتانە نوێژی تر نینە بەس لە صلاة الخوف هەیە. لصلاة الخوف حالتان حسب حالة القتال، نوێژی ترس دوو حالەتی هەیە بەپێی حالەتی شەڕ، الحالە الاولى حالە المرابطە والحراسة وعدم الالتحام القتالي، لە کاتی مرابطە یانی هەردووک لە سەنگەرن لە حراساتینە و پێچ ڕا نەگیرانی دەست بە شەڕ نەکرایە. وقد دل على مشروعيتها في هذه الآية قوله تعالى، ئایەتی 102 سوڕەی النساء، وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا معك فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. دەفەرمێ لهذه الصورە التي ذکرتها ذکرتها الآیة لصلاة الخوف کیفیتان ئەو جۆرە حالەتە دوو شێوازی نوێژکردنی هەیە بە جەماعەت بینها رسول الله صلی پێغەمبەری خوا ڕوونی کردوتەوە بفعلها بە فعلی خۆی وای کردێ نەک بە قەولی وی گوتی بە فعل کردوتی تختلفان بحسب الاختلاف موقع العدو من المسلمين وكونه في جهة القبلة أم في غير جهة ئەوەش لە حالەتی ئایا و دوژمن لە بەرامبەر قیبلەتە یان پێچەوانەی قیبلەیە وەنیا چونکە تۆ لە بەرامبەر نوێژش دەکەی و دەتانی ئاگاش لەخۆ بی بەس دەگەیتی جا جیاواز بی دوژمن زەفەر دەخوازی لە خوای دەوێت و ئاگات لە خۆ نەبی وەنیا جا ڕووی لە جیاتە یان حالەتی شەڕ شەڕەکە وایە بەس لە بەرامبەر یەک ڕاوەستاون و یان تێک گیراون شەڕ دەکەن کەیفیەی یەکەم بەڕێزان وهي عندما يكون العدو رابضا في جهة القبلة دوژمن لە سەنگەرە بەڵام لە چ ڕووی توە لە ڕووی قیبلەتە والقتال غير ملتحم شەڕیش ئەوەیە دەستی پێ نەکردە فإذا أراد الجنود أن يصلوا جماعة ئەگەر ویستیان نوێژەکەی بە جەماعەت بکەن ولم يرغبوا أن يجزئوا صلاتهم إلى عدة جماعة گوتیان کاکە ئێمە هەموو مجاهیدین با بە یەک جەماعەت بکەین نەک بیکەینە چ جەماعەت جەماعەت بۆ چ یەک جەماعەت بکەین تحقیقا لفضيلة الجماعة الواحدة الكرس کە دائما نوێژی جەماعەتی یەکی خێری لە پارچە پارچەیی زیاترە. ئینجا دەفەرمێ چ دەکا؟ فلیرتبهم الامام صفین او اربعا او اکثر ئیمام دەیانکاتە دوو سەف یان چار یان زیاتر. بۆ نمونە با ئەمە باسی دوو سەفی بکەین بۆ تێگەیشتن یا ئیمام دەیانکاتە چەند سەف؟ دوو سەف. ئە ويصلي بهم پێش نوێژیان بۆ دەکا. فإذا سجد فليسجد معه الصف الذي يليه فقط. ان کان المصلون صفین او الصفان اللذان یلیانه ان کانوا اربعة صفوف وهکذا ولیقف الباقون یحرسون اخوانهم من لێرە حەزفێک هەیە لە ناو ئەوەکەی خۆتان من ئیمامهم لە مابینی من و ئیمامهم شتێک هەیە بۆتان دەخوێنمەوە ئەگەر پێ ڕاگەیشت ساچی کەن دەفەرمێ لیحرسون اخوانهم من حرکة غادرة یعنی چ غاد یعنی دژمن هجومی سەریان بکاتن دەیان پارێزن ئەو نەحوی یان هاوشێوەی ئەو فإذا قام ئەگە هەستانەوە ومن سجد معه ئەوەی کە سوجدەیان لەبەر بردوو سجد الباقون ولحقوا بهم ئەوە چۆن دەکرێت با جارێ بۆتان بخوێنمەوە شێوازەکەتان پێ دەرێم في قيام الركعة الثانية فإذا سجد الإمام لركعة الثانية تبعه من تخلف في الأولى وتخلف المتبعون له إذ ذاك ثم يتلاحق الجميع في الجلوس التشهد ویسلمون جمیعا چۆنە بەڕێزان ئیمام دێ پێش نوێژی دەکاتن وەنیا دوو سەفی دابەستیان لە قیام کێشیان نییە چونکە لە قیامە تو چاوت ڕوو دەقیبلەی و چاو دەسەر دوژمنە وەنیا کەچی ڕکوعیش هەر کێشەت نییە لەبەر چی چونکە لە ڕکوعیش ئینسان دایمە سەری چۆنە سەری بەرزە ئاگای لە پێشە خۆیتی یان نا ئاگای لە پێشە خۆیتی. بەڵام کێشەکە لە چێن دەرا سستە. کەواتە لەگەر ئیمام اللە اکبر لەگەر ئیمام قیامی دەکەن لەگەر ئیمامیش دەستنە ڕکوعی هەر هەموو کە هەستان و بۆ ئیعتیدال هەموو لەگەر یەک هەر دەستنەوە کە ئیمام چوە سوزدەی بەس سەفی یەکەم دەستە سوزدەی سەفی دوم چ دەکا حیڕاست ڕادەوەستی کە دوو سوزدەکەی تەواو کرد و ئیمام هەستاوە لە بۆ ڕکعەتی دووەم ئەو جارێ چێ دەچیتن سەفی دووەم سوزدەیان نەبردیە لە ڕکعەتی یەکەم وانە یەکسەر بەبێ ئیمام ئەوانە دەچن دوو سوزدەی خۆیان دەبەن و هەر دەستنەوە دیسان لە قیامەوە هەموو دەگەن و یەک ئەوجا لە ڕکعەتی دووەم چی ئەو جار دەستە سوزدەی وەجبەی دووەم دەچی نەک یەکەم ئەوی لە یەکەم سوزدەی ئەوان ناچن ئەوانە دەبنە حەرەس حیراسەت دەگرن کێ دەستە سوزدەی سەفی دووەم دەچیتن دەگەر ئیمامی کە گەیشتە تەحیاتی دانیشتن لە تەحیاتی ئەو جاوجارێ سەفی یەکەمی سوزدە دەبەن و لە تەحیاتی هەموو دەگەنەوە یەک لەگەر یەک تەحیات دەخین و سەلامیش لەگەر یەک دەدەنەوە ئەوە پێی دەگوترێ کەیفیەتێکی یەکەم ئەو کەیفیەتە بەڕێزان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە تازە باس دەکا لە غەزوەی عوسفان ئەوە دەخوێندرێتەوە کە ئیمامی بوخاری نەقلی کردیە لەوێ ئەو بەو شێوازە کراوە، عن ابن عباس قال قام النبی صلی الله علیه وسلم وقام الناس معه فكبر وكبروا معه قال قال قام النبي صلى الله عليه وسلم وقام الناس معه فكبروا وكبروا معه وركع الناس معهم ثم سجد وسجدوا منه ثم قام للثانية فقام الذين سجدوا وحرسوا لإخوانهم وأتت الطائفة الأخرى فركعوا وسجدوا معه والناس كلهم في صلاة ولكن يحرس بعضهم بعضا. الكيفية الثانية چۆنە بەڕێزان؟ وهي عندما يكون عدو منتشرا في غير جهة القبلة والقتال غير الملتحم دیسان لە شەڕ لە شەڕ نینە بەرامبەر یەکتر بەڵام ئەو جارەی دژمن لە قیبلە نییە ئەی دەکرێ هەموو لەگەر یەک دابەستن؟ دەبێ هەندێک حراسەتی بگرن وەنیا چ دەکەن بەڕێزان ئاگادار بن. یەکەم یان ينقسم المسلمون إلى فرقتين مسلمانان دەبنە دوو بەش ئەوەی تەواو دەکەین ئەو مۆزوعی زۆرمان نەمایە دەبێتە دوو بەش تقف واحدة في وجه العدو سەیرکەن یەکانی یەکەچان بەرامبەر دژمن ڕادەوەستی ئەنگۆ دەچن لە بەرامبەر دژمن ڕادەوەستن ئەوە فیرقەیەک ترقبه وتحرس المسلمين مسلمانان حراست دەگرن وتذهب الأخرى لتؤدي الصلاة جماعة مع الإمام تایفەکەی تر دەچی دەگەر ئیمامی چ بکاتن نوێژێ بکا کۆتان لۆ ئەو بۆ دوو تایفەی جیاواز چونکە نوێژەکەیان ڕووی لە قیبلە نییە ناشکرێ هەموو لەگەر یەک نوێژ بکەن دوژمن لە غەفلەت لە خوای دەوێ مەجالێک هەبی وەنیە تایفێک دەچی حراست دەکری ئەو جا لێرە چ دەکا دەفەرمی يصلي الإمام بهذه الفرقة الثانية ركعة ئیمام دەست پێ دەکا الله أكبر ئەو فرقە الله أكبر ڕکعەتی یەکەم ئیمام دەکا ئەوانە دەگەر ئیمامی ڕکعەتی یەکەم تەواو دەکەن بەڵام بۆ ڕکعەتی دووەم چ دەکەن بەڕێزان فإذا قام للثانية فارقته کە ڕکعەتی دووەم تەواو بوون ئەوانە مفارقە دەکەن مفارقە دەکەن چ دەکەن؟ أتممت الركعة الثانية بانفراده هەر دەسن کە ئیمام هەستاوە هەموو هەستانەوە نەبوو یەکسەر ئەوانە لە بۆ خۆیان ڕکعەتی دووەم بە خۆ لە خۆ دەکەن ئەوانە ڕکعەتی دووەمیان بە خۆ لە خۆ دەکەن ئیمام هەر دەبی لەسەر ڕاوەستیتن هەر لە قیامە دەبی قڕای زۆر بخینی ئیمام ئەوانە یەکسەر ڕکعەتی دووەمی خۆیان بە تەنێ تەواو دەدەن و سەلامی دەدەنەوە و دەڕۆن فرقەی دووەم دێ کە دووەم دێ ئیمام هێشتا هەر لە قیامە الله ئەکبەر و دەست پێ دەکەن برن فاتحە بە نوێژە جاڕیەکان دەخوێن و کە ئیمام چۆ ڕکوعی دەستنە ڕکوعی چۆ سوجود دەستە سوجودی لە چ پێ دەڵێن لە تەحیاتەکەی ئەو حالەتەی ئەجا لێرە مە شتێکمان لەبیر کرد بەڕێزان بە بەپێی تەسەلسولەکەی خۆ بە بینەوە ئەجا دەرێ تأتي الفرقة الأولى کە نەچوونە لەوێ بە تەنیا ڕاوەستە حیراسەتیان کرد دەرێ فەرمی ڕکعەتی دووەم ناکەن ڕادەوەستن بەس حیراسەت دەگرن نەک بچن ڕکعەتی دووەم دوای ئیمامی بکەن دەچنە حیراسەتی کەواتە ڕکعەتێکیان دەگەر ئیمامی کرد ڕکعەتی دووەمیان نەکردی بەس مفارەقەیان کردە ئیمام لە بۆ ڕکعەتی دووەم چ دەکاتن تائیفەی دووەم دێتەوە نیە تائیفەی دێتەوە دووەم دەگەوان چ دەکات دەگەر ئیمام ڕکعەتی دووەم دەکەن يأتي الفرقة الأولى فتقتدي بالإمام اقتداء بإمام دەکەن وينبغي أن يطيل قيامه في الركعة الثانية در ئیمام دەبی قیامەکەی قراءەتی درێژ بی تاوەکو تائیفەی دووەم پێ ڕابگا ريثما تلحق بها تاوەکو ئەوان پێ ڕادەگەن فيصلي بها الإمام الركعة الثانية ئیمام ڕکعەتی دووەمیان بۆوان دەکا التي هي الأولى کەچی لە بۆوان ئیمامی دووەمە بەس ئیوان سەندەمە یەکەمە. في حقهم فإذا جلس للتشهد قاموا فأتموا الركعة الثانية. کە ئیمام لە مەجلیس دانیشت ئەجا ئەوە نەفسی ئەو حالەتەی باسمان کرد بەڕێزان با تەرتیبەکەی ڕێک بێخینەوە. مەجموعەی یەکەم ڕەکعەتی یەکەم دەگەر ئیمام دەکەن بەس ڕەکعەتی دووەم بە تەنێ دەکەن خەڵاس دەکەن و دەڕۆن. ئەوە حالەتە با تیکەڵاوی دروست نەبی. ئیمام کە هەستاوە لە بۆ ڕەکعەتی دووەم قیڕائی درێژ دەکاتن. ئەوانە ڕەکعەتی دووەمی خۆیان تەواو دەکەن و دەچنە حیراسەت تەبدیل دەکەن ئەوان دێنە دووی لەگەر ئیمامی دەست پێ دەکەنەوە. ئیمام ڕەکعەتی یەکەم دووەم خەلاس دەکا کەچی ئێوانە ڕەکعەتی یەکەم. ئه کەواتە لەو حالەتەی تەحیات دەکرێ و کە گەیشتە تەحیاتی دانیشت ئیخێر ئەوانە نابی دانیشن چونکە ڕەکعەتێکیان مایە هەر دەچن و ڕەکعەتی دووەم بە تەنیا دەکەن. بە تەنیا یعنی چی؟ یعنی ئیقتیدایان نییە بە ئیمام هەر ئەوەندەیە کە دانیشتن دەگەر ئیمامی دیسان ڕاست دەبنەوە. ئیمام لە تەحیاتە ئەوانیش گەیشتنەوە تەحیاتی. کەواتە ئیمام لێرەش دەبێت تەحیاتی درێژ کات ناوی سەلام داتە. لێرەش کە سەلامی داوە فرقەی دووەم فرقەی یەکەم چیە؟ سەلام دەدەنە چونکە غێر گەیشتن یەکتر. ئەوجا زانایان چ دەڵێن؟ دەڵێن فیرقەیەک مەجموعەیەک بە فەضل و ئەجری تەحیەت چ پێ دەڵێن تەکبیر ئیحرام گەیشتن ئەوەی یەکەم بوون. جەماعەتی دووەم لە چ پێ ڕاگەیشتن؟ لە سەلام دانەوەی. ئەوەی لە تەکبیر ئیحرام پێ ڕانەگەیشت لە چ پێ ڕاگەیشت؟ لە سەلام دانەوەی. ئەوەی لە سەلام دانەوە لەوێ نەبوو لە چ لەوێ بوو؟ لە تەکبیر ئیحرام. یعنی هەردووک ئەجر و پاداشت و فەضیلەتی خۆیان وەردەگرن. ئەو کەیفیەتە بەڕێزان لە غەزوەتی ذات الرقاع کە کرا ئیمامی بوخاری موسلیم غەیری ویش لە صالحی کوڕی خوات نقل دەکا عمن شهد رسول الله صلی الله علیه وسلم صلى ذات يوم ذات الرقاع صلاة الخوف أن طائفة صفت صفين دوو صفیان بەست وطائفة تفرمي وجاهە یعنی ڕویان العدو ڕویان لە دوژمن دابوو فصلى بالتي معه ركعة ئەوەی کە لەگەلی دابوو یەک رکعەت لەگەڵان کرد ثم ثبت قائما پاشە ئیمام هەستا و ڕاوەستا وأتموا لأنفسهم بەخۆیان ڕکعەتی دووەمیان تەواو کرد ثم انصرفوا پاشان ڕۆیشتن فصفوا وجاء وجاء العدو وجاه العدو ڕۆیشتن ڕویان کردە چ وجاء نووسرایە وجاه بکەنە ها هەمزەکەی چون ڕویان کرد دوژمن و حیراسەتیان تەبدیل کرد وجاءت طائفة أخرى طائفەی دووەم هات فصلى بهم الركعة التي بقيت صلاته کە ڕکعەتێکی ئیمام مابوو ئەوی کرد کەچی ئیوان ڕکعەتی یەکەمیان بوو ئیمامی دووەم بوو ثم ثبت جارێکیان ئیمام لە جلوسی هەر ماوە ئەوان هەستان ڕکعەتەکەیان بە پێوە کردەوە دواتر لەگەر ئیمامی بوونەوە یەک دەگەر ئیمامی سەلامیان داوە. حالەتی دووەم ئەو حالەتەیە عندما يلتحم القتال یعنی چیە؟ شەڕە مع العدو وتداخل الصفوف کە تینە ناو یەکتر ويشتد الخوف ترس زۆرە دەفەرمێ لا توجد كيفية محددة للصلاة في هذه الحالة لەو حالەتە هیچ کەیفیەتێکی نوێژمان نییە نیتمان چ دەکا بل يصلي كل منهم على نحو الذي يص هەر یەکە کووت پێ دەکرێ ئەو لە خونێژی خۆت بکە راجلا بە پێوە ڕاکیبەن لەسەر پشتی حەیوان، ماشیەن ڕۆیشتن، واقفەن ڕاوەستان، کوی ڕێکەت، مستقبل القبلە ڕووت دە قیبلەت دایە، ئەو منحرفا عنها یان تەنیشت دە قیبلەی دایە، ویرکع ویسجد بالایماء ڕکوعش دە بەس بە ئیشارەتی سەری، چونکە ناکرێ بچێ ڕکوعی بچێ سوجدەی، شەڕەکە ڕێت پێ ناداتن. ای بتحریک راسه مشیرا الی الرکوع والسجود ویجعل ایماء سجود بەڵام یەک شت هەیە لە سجودی سەر زیاتر دێنتە خوارێ ابلغ من ایماء رکوع وان امکن اقتداء بعضهم بعض وصلاتهم جماعة ئەگەر کرا هەندێک اقتداء بە هەندێک بکەن شتێکی باشە چونکە لەوانەیە هەموو لە یەک حالەت نین وەکو یەک نییە دەکرێتن وان اختلفت جماعتهم جهتهم حتى ئەگەر جهەشیان وەکو یەک نەبی ڕووشیان هەموو یەک نەبیتن ئەو تقدم المأموم حتا دەرێ ئیمامەکە بۆ پێش ماموش و پێش ئیمامیش کەوی ئەوە حالەتێ ئەوە شەڕە هەرچی هەبی بیکە نوێژەکە یعنی نوێژ نەکردن نییە ئاگادار بن بە بەڵگەی چێ خوای گەورە فەرمی حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا بەپێوە ئەو رکبانا لەسەر پشتی حەیوان فإذا آمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. هەروە ئیمامی بوخاری لە عەبدوڵای کوڕی عومەر نەقل دەکا لە وەسفی صلاة الخوف پاش ئەوەی کە دەفەرمێ هەردوو زیکرەکە ئەو تازە دوو حالەتەکەی پێشوو باسمان کرد لە پاش ئەوەی دەفەرمێ کان خوفه اشد من شەڕ زۆر توند و ترس زۆر لە گۆڕی بوو دەفەرمی صلوا رجالا قیاما فی ئەگەر پێتان کرا بە پێوە نوێژی خۆتان بکەن ئەو رکبانا لەسەر پشتی حەیوانەکە کرا بیکەن مستقبل قیبلە ڕووتان لە قیبلە بوو بیکەن ئەو غیر مستقبلە پشتان لە قیبلە بوو هەر بیکەن. قال مالك قال نافع لا لا أرى عبد الله بن عمر ذكر ذلك إلا عن رسول الله دەفەرموێ ئەو قسەی عەبدوڵای کوڕی عومەر ئیلا دەبێ لە پێغەمبەری خوای نەقڵ کردبی چونکە ئەو جۆرە کەیفیەتانە ناکرێ سەحابە لە خۆیەوە تشریع قسە بکاتن. وعند مسلم فصلى راكبا أو قائما دەفەرمێ تومئ إيماء بە ئشارەت کوڕێکت ئشارەتەکەم دکا. ويعذر في هذه الحالة في كل ما يقع منه من حركات تستدعي الظروف جاتو لەوانە جارها دەستت بەرزەکەی شمشێری بەرزەکەی سلاحی سوار دەکەی ئەنواعش لەوە نیە شەڕە هەموو شتێکی تێدا هەیە. بەڵام دوو شت هەیە بەڕێزان بۆ تو دروست نییە لەو حالەتەش. یەک، لا يعذر في الكلام وصيا نابێ قسەی بکەی، نابی دەنگت بەرز بکەیەوە. کەواتە جولەی حەرەکە چی دەکەی بەپێی پێویست بیکە، بەڵام قسەکردن نابی و هاوارکردنیش. إذ لا ضرورة تزكى پێویست بە شتێ ناکات لۆ قسانەکەی وەنیا لە کاتی نوێژ. وإنما أصابته نج حتى دەرێ ئەگەر قالبی بەخینیش بی نجاسته لا يعفى عنها كالدم ونحوه سحلته حتى دەفەرمی غێرت و خوێن گوتمان پیسە وەنیا لەو حالەتی هەموو ڕێی پێ دەدرێت. بەڵام لێرە یەک شت هەیە دەفەرمی نوێژەکەی دروستە ووجب عليه قضاء في بەڵام ئەگەر لاشەی بەخین بوو نوێژەکەت بکە نوێژەکەش دروستە بەڵام ئەو نوێژە دواتر ئیعادەکەوە قضا بکەوە. واعلم ان هذه الصلاة يرخص فيها عند كل قتال بەڵام هەموو قتالێکی مەشروع ها یعنی لە پێناوی دینا بێ نەوەک کوشتنی یەکتر لەسەر پارە لەسەر سوڵتە لەسەر جا شتانە نەبێ. وفي كل حالة يكون فيها المكلف في خوف وشر لە ترسێکی زۆر بەهێز ناو یەکدانە كما إذا كان فارا من عدو هەتا ئەگەر لە دەستی دوژمن هەراتی چ دەکەێت و ڕوو دە قیبلەی دای بەختەوە دەتگری فری وڕە ڕاوەست بە نوێژ بەرەو قیبلە بکەم وەنیا کوڕێکت بیکە ئەو حیوان مفتەریس حیوانێکی دڕندە بە دوات کەوتووە دەتگری دەتخوا کوت بۆ ڕێکەت لەو هەرات نەی نوێژەکەی بکە ونحو ذلك وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.